خوشویستانم ئەم بەرنامێ لە بەشی کوردی دەنگی ئەمریکا لە واشنگتنەوە پێشکەشتان دەکرێت و لەم ماوەیە ڕابردوودا شاندێک لە هەرێمی کوردستانی عراقەوە وەکشاندی شاری ڕانیە سەردانی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکای کردووە بە مەبەستی تۆکمەکردنی پەیوەندیەکانی شاری ڕانیە وەک دەستەخوشک لەگەڵ یەکێک لە شارەکانی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکادا. دکتۆر محەممەد عەلی عەبدوڵڵا سەرۆکی زانکۆی ڕاپەڕین سەرۆکایەتی ئەم شاندە دەکات و ئێستا میوانە لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. دکتۆر زۆر سوپاسی ئامادەبوونتەکەم. منی شەرەوە سوپاسەکەم و سوپاس بۆ دەرفەتە. سوپاس دەکەین دکتۆر. من بەڕاستی حەز دەکەم سەرەتا و توێژەکەمان بە بابەتی زانکۆ خوێندن لە زانکۆکان لە هەرێمی کوردستانی عراقا دەست پێ بکەم. جەنابت وەکو سەرۆکی زانکۆی ڕاپەڕین، تەگەرەکان گرفتەکان لە بەردەم خوێندن لە زانکۆکانی هەرێمدا چۆنە بینی؟ یان هەڵسەنگانەکەتان چییە بۆی؟ کامیان لەو تەگەرانەش زۆرترین کێشە بۆ خوێندن لە زانکۆکانە دروستەکەن؟ لە ڕاستیدا زانکۆ و خوێندنی باڵا ئەگەر بەراوردێک بکەیت لەگەڵ ڕابردوودا لە کوردستانە تەنها یەک زانکۆ هەبوو و تەنها دوو پەیمانگا هەبوو، بەڵام ئێستا لە دوای ڕاپەڕینە مەزینەکەی ساڵی 1992 ئەوانەیە و دەست بەکاربوونی حکوومەتی هەرێمی کوردستان و ڕاستی گەشەیەکی باش لە خوێندنی باڵایە بووە و ئێستا زیاتر لە 10 زانکۆی حکومی هەیە لە کوردستاندا و زیاتر لە ئەتوانم بڵێم هەم 10 زانکۆی پرایڤێت کە تایبەتە زانکۆی کردی تایبەت هەیە لە کوردستاندا و دوو پەیمانگای تەکنیکی زۆر زۆر ڕێکوپێک و چاک هەیە لە کوردستاندا کە ئێستا وکونی خۆشبەختانە ئەو پەیمانگانە بوونەتە زانکۆی تەکنیکی و ئێستا بوو لە جیاتی دوو بۆتە سێ زانکۆی تەکنیکی و ئینشاءاللہ لەسەرتای ساڵی ئایندەدا دەست بە وەرگرتنی خوێندکار دەکرێت لەو پەیمانگاندا. لەبەرەوە گەشەیەکی باش لە خوێندنی باڵایە بووە و لە ڕووی ستاف و لە ڕووی ئەکادمی و لە ڕووی مسلزەمات و متەتەلەباتی خوێندنەوانێ بەڕاستی خوێندن زۆر زۆر باشە و تەنها ئەو گرفتانەی کە ڕوبەڕووی خوێندنی باڵا بۆتەوانێ یەکەم تا ئێستا یاسایەکی ڕێکوپێک کە سربەستی بدا بە زانکۆکان، ئەو یاسایە کە ئێستا لە بەرنامەیە کە دکتۆر علاءالدین بەڕاستی دلاوەر علاءالدین بە شێوەیەکی ڕێکوپێک بەرنامە ڕێژی بۆ ئەو مەسەلەیە کردووە و لە هەمان کاتدا پرۆژەی چاچی پێشکەش کردووە بۆ پێشکەوتنی ئاسی خوێندن لە زانکۆکاندا و لەو ڕۆوانەیە بەڕاستی پێشکەوتنێکی باش هەیە ئەگەر بێت و ئەو یاسایە لە پەرلەمانە جێبەجێ بکرێ و ئەو یاسایە سەربەستی بدرێ بە زانکۆکان و زانکۆکان و سەرۆک زانکۆکان دەستیان بکرێتەوانێ و لە هەموو ڕێکەوانێ و لە ڕووی مالیە لە ڕووی دەسەڵاتەوانێ بۆ ئەوەی بتوانن کاری خۆیان بکەن و برو بە پێشکەوتنی واری خوێندن بدەن و لەو ڕۆوانێ ئەوە ئیشەکە لە گرفتەکان. ئێستا بۆچی دەستان گیراوە وەکو سەرۆکی زانکۆکان و لەبەر ئەوەی یاساکان بەڕاستی لە ڕووی مالیەوە قیدێکی گەورەی خسۆتە سەر دەسەڵاتەکان کە دراوە بە زانکۆکان و لە ڕووی ئیداریەوانێ دەسەڵاتەکان کەمن بۆ ئەپسەت شت ئەبێ بگەڕێتەوانێ بۆ موافقاتی مالیە ئەوانە. لەبەر ئەوە لەو ڕۆوانێ سەرۆک زانکۆکان و دەستەی ئیداری کارژێری زانکۆکان کە بڵین ئەنجومەنی زانکۆیە ئەو دەسەڵاتانەی کە پێی دراوە بەڕاستی کەمن لە ڕووی یاساییەوانێ بۆ ئەم زەرف و ئەم دەرفەتە ناوێ و دەسەڵاتەکان هەمووی لەسەر یاسا و ڕێشوێنی ڕابردوو بنیاد نراون. ئێستا دنیا زۆر زۆر کراوە، دنیا ئەلکترۆنیە، دنیای خێرایە. لەو ڕۆوانێ لەبەرەوە تەسەوەرەکانەوەی زیاترمانەکە. باشە دکتۆر، مەسلەی دابینکردنی سەرچاوەکانی زانیاری وەکو بڵین کتێب یاخوو سەرچاوی تر بۆ بەدەستێنانی ئەو زانیاریانە و هەروەها مەسلەی بوون و نەبوونی لابۆرەکان لەناو زانکۆکاندا لەناو کۆلیژەکان لە زانکۆ گەورەکاندا لەو ڕۆوانێ هەم لابراتەری مختبەرات و کەرەسە و کەلوپەل ئەتوانم بڵێم بە شێوەیەکی باش ئێستا تەقریبەن دابین کراوە و ڕێکوپێکە بۆ نمونە زانکۆی سلێمانی مختبەراتی زۆر زۆر ڕێکوپێکە و مەکتەبی باشی هەیە و ئێستا وەسایلی ئەلکترۆنی بۆ ئینتەرنێتەوانی توانن هەرچی سەرچاوەیەکت بێ بەڕاستی توانی دەسرد کەوێ. بەسەنها گرفتی ئەساسی ئەوەیە ئێمە پەیوەندیمان لەگەڵ دەرەوەیە بەهۆی ئەو کۆدانی کە زانکۆکان هەیەنە پێویستە پەیوەندی و عەلاقات لەگەڵ زانکۆ گەورەکانە دروست بکرێ و ئەو پەیوەندیانە نشوونما بکە، وای لێبێ کە بتوانی بچینە ناو مەکتەبەکانی ئەوانەوە، ئەو سەرچاوانی کە پێویستە بۆ
توژینەوە ئەو سەرچاوانی پێویستە بۆ خوێندنەوەی مامۆستا بۆ بەرزکردنەوەی ئاستی خوێندنیان لەبەر ئەوە زەرورە ئێمە پەیوەندیمان لەگەڵ زانکۆکانی دەرەوە زانکۆکانی دەوروپشتمان و مەکتەبێکی ئەلیکترۆنی بتوانین لە کوردستانە دروست بکەین ئەوەی بێتە ئەوەی کە گەشە بە سەرچاوەکانی بڵێن زانست بدا و بتوانین سوودیان لێ وەربگرین لە ماوەی ئەم سەردانە تا بۆ وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا یانی هەندێک ئەوی کە من ئاگادار بم لەگەڵ چەند زانکۆیەکیشدا کۆبوونەوەتان کردووە هیچ دەستەبەر کردووە بۆ زانکۆی ڕاپەڕین بەتایبەتی لە ڕاستیدا ئەو شاندەی کە ئێمە هاتووین سێ بریتیە لە شەش کەس سیانیان ئەکادیمین یەکیان سەرۆکی زانکۆیە و یاریدەدەری سەرۆکی زانکۆیە و بەڕێوەری پەیوەندیەکانە و لە هەمان کاتا یەکێک لە مامۆستایانی ئاینی مامۆستایەکی پەروەردەش و چالاکەوانێکی بواری مەدەنیش لەگەڵمانەیە کە لە پرسراوی سنتەری ڕایاڵە و ئێمە کە لە بیدایەتە هاتین بەڕاستی ڕاستپاردەیی سەرپەرشتیاری ڕانیەمان وەرگرت و چووینە لای قایمقامی ڕانیە و لە هەمان کاتا بڕێوەری شارەوانی و ئەوان ڕایان سپادین کە نوێنەرایەتی ئەوان بکەین وەکو نوێنەرایەتی ئەو شارە ئێمە هاتین بۆ لە ڕۆژی سیانزەی نوێیە و بەمبەستی سەردانی شاری دولوس لە ویلایەتی میناسۆتا و کە چووینە ئەوێ لە ویلایەتی میناسۆتا ئەوانێ چووینە شاری دولوس بەڕاستی بەڕسمی بە شێوەیەکی لەلایەن مێری و لەلایەن با بڵێین حاکمی ئەو شارەوانێ و لە هەمان کات کۆنگریسمانێک و تیمێکی ئالوگۆری کەلتوری و تیمێکی مۆسیقا بەڕاستی پێشوازیەکی زۆر زۆر گەرمیان کردین بگوم و پاش ئەو پێشوازیە بەپی بەرنمەیەکی چڕووپوری ئامادەکراوە کە وختی خۆی لە پێشەوانێ بەپی ئیمێل بۆیان دیاری کردبووین سەردانی جالی ئیسلامیمان کرد و بەشداریمان لە کۆنفرانسی ساڵانەی ڕێکخراوی دەستەخوشکی نێودەوڵەتی شاری دولوس کرد کە ڕێکخراوێکە بەڕاستی یابان و رووسیا و سوید و لەگەڵ شارێکی وڵاتێکی کایە بەڕاستی مشارەکان هەیە و کەنەدایە و شارە وابزانم یابان و رووسیا و کەنەدا و لەگەڵ سویدە دەستەخوشکی لە نێوان دولووس و ئەو چوار شوێنە دروست کردووە و ئێمەش داوامان لێکردن بۆ ئەوەی ئێمەش بچینە ناو ئەو هەمان گرروپەوانێ لە دوای پاشان سەردانی بەڕاستی زانکۆی UMDمان کرد ئەوە گرنگە بەلای منەوە بەڕاستیکە سەردانمانکردن لەلایەن بەڕێوەبەری پەیمانگای خوێندنی نێودەوڵەتیەوان ئینتەرنشنل ستەدی ئۆزی UMD کە ناوی شخصەکە بریتی بوو لە سندی کریستان پێشوازیەکی گەرمیان لێکردین و پاشان زۆربەی بەشەکان گەڕاین و پاش گەڕانی بەشەکان هەر لە هەمان ڕۆژدا لەگەڵ ڕاگرەکانی کۆلیجی پزیشکی و کۆلیجی زانست و ئەندازیاری و زانستە مرۆڤایەتیەکان و ڕاگری کۆلیجی ئابووری دانیشتنێکی ڕسمیمان ئەنجامدا و هەر هەموویان بتایبەتی ڕاگری کۆلیجی پزیشکی و ڕاگری کۆلیجی ئەندازیاری بەڵێنیاندا کە یارمەتیێکی باشمان بدەن و ئەوەی لە دڵی ئێمەیە بوو تەسەوەرەکەم ئەوانی زۆر بە ئامادەباشی و ئامادەباشییان دەربڕی بۆ ئەوەی کە لە ڕووی بەڕێوەبردن و لە ڕووی پەیوەندی و لە ڕووی ئەوەی کە هەم زانکۆکەمان بۆوان ناسان هەم باسی وەزعی خۆمانمان بکرد ئەوانیش باسی وەزعی خۆیان کرد و هەمان کاتا بەڵێن و پەیوەندی و ئالوگۆڕمان کردوەوە بە ئیمێل و بەڵێنە ناوکە سەردانمان بکەن و ئێمەش سەردانی ئەوان بکەین ئالوگۆری خوێندکار بکەین ئالوگۆری لە هەمان کاتیشتا ئالوگۆری ستاف و مامۆستا بکەیت و پاشان سەبارەت بە ڕوتی خوێندنیش تاوتیمان کرد لە نێوان هەردوو زانکۆداوە بۆ ئەوەی کە هاوکاری و پەیوەندی نێوان هەردوو ستاف و ئەوانە وەک باسم کرد بە شێوەیەکی ڕێکوپێک بە شێوەیەکی زانستیانە بتوانین بەرنامە ڕێژی بۆ بکەین و لە ئایندەدا بەڵێنمان داوە بە یەکتر کە مێمەرەندەم و فەندستانێک ئەوە مۆرکن لە نێوان یەکتردا دکتۆر ئەڵبەتە بە پێی ئەوەی کە لێرە خوێندن لێرەکە بینی وکە ینی چەندێک گەشببینی بەوەی کە خوێندن لە زانکۆکانی کوردستانە هەر هیچ نەبێت تا ڕادەیەک بە شێوازی خوێندن بێت لە ئەمریکا وڵاهی لە ڕووی خوێندنەوانێ من سەردانی زۆربەی زانکۆکانی دەرەوە و لە بەریتانیاش و لێرەش سەردانی زانکۆکانمان کردووە بەڕاستی ئاستی خوێندن لێرە و لەوێ ئەتوانم بڵێم زۆر زۆر نزیکن لە یەکەوانێ و من گەشببینم لەوەی و ئاستی کە من خۆم خوێندکاری زانکۆی سلێمانی بووم و خوێندوومە لە زانکۆی سلێمانی و مقارنەی ئێستا ئەکەم ڕاستە ئەم دەوڵەتانە پێشکەوتون کە رەسە و کەلوپەر و وەسائلیان زۆر زۆرە مەسەر مادەیەکیان بێ لە فترێکی زەمەنی زۆر زۆر کەمە بۆیاندابی نەکرێت سەر چاوەیەکیان بێ لە فترێکی زەمەنی زۆر زۆر کەمە توانین دەستیان بکەوێ ئێمە و گرفتانەمان هەیە بەڵام لە ڕووی خوێندن و مامۆستا و ستافەوانێ ئێمەش تەقریبەن ئەتوانم بڵێم کەوتونەتە سەر ڕێگەی ڕاستی خوێندنی خۆمان و وەکو جیاوازیەکی زۆر زۆر
اتوانم لم كم هي يكشف لما مساكن يزانكو من ديتي ناشر مو دكتور يعني لا من قلي شيء كذا لا دانشني شيء خوب خوي دا أما جي بوكر كدفتي شيء تاب وما مساكن يزانكو نخل قوة بتوانن بدواتها شو نيزان استي خوام كان بتوانن سالانا هر هيجنا بلا كونفرانس يك دايا لدو كونفرانس يني ونتوي دا بجدار بن بما بستي نوجن كدنوي او زانيار يعني لسر بابتا كان زور راستا هاتنا دروا وچاو كرانوي وهاتنا دروا استافي ما مستاذ ضرورية بيوس حكومتي هريم وزارتي خندني والا اقاي لو مسألة يبي ومن بونر نرو استاف من بوي چاين بكريتوا وسداني دروا بكان وسداني اوزان كوانا بكان وتوان حتى بيوان ديب كانوا ريسيرش كان والا بعزي گرفت هيا لروي فيزا واني براسي دابين كدني فيزا هاتني او مسائل انا من زور طرح كدو لقل زور كونغريس مانا اللي اردان يشتون وطرح او مسائل انا من كدو كيش اللي گرفتا كان كتوشي شاندي حكومتي هريمي كدوسانا بي مسائل فيزا فيزا زور ودرن ددري باب ايما و دبر او ايش اللي گرفتا كان دو هميش براسي دابين كدني بودجي ابو هاتنا دروي او شاندانا او امام مستانا بيويستا او حكومتي هريمي كدوسان رشايب كاو او كادراني كهي بنيد تدرو او أقداري أو قران كارينا نبن لدرو وشاين بكريت واني وشي ويشي يطلع بكن لسد درو ده زور جاري من لسر شاو كاني هوال وبتايبتي لميدياي أهلي ده وبتايبتريج لميدياي أوبوزيشن ده يعني أو ما برجو ده كوي يا دي بينين كدلين دستي ورداني لان فرمان روا كان لهريمي كردوساني عراق ده لناو كاروباري زانكو كان ده إشجار زورا أما جواي كردو أستي خويندن برو دابزين بري ياخو برو باري شي خراب بيبا جناب تشي ده هو الراسي ده آسي خندن بالنسبة لكردستان واني آسي شي خراب نية مقارنة بدور بشتمان ولا آسو مستواي شي باش ده ودستي ورداني كاربدستاني درواني برين دروي زانكو كان وناو زانكو كان هندي جهار بدية كريت هندي جهار مثلا بس اويا من حاسد كم وداوي او كم كسر بسي تاو بدري باك خلقي اكاديمي وبسبور واوي او دوري اخوان ببينن وتوان بشويشي ريكوبيك برنامج رجيب وزن كوكان كان ودا صلاتي تايبتيان في بدري وكوي يا ساي كم داوي كم و كدا صلات بدا دا صلاتي الرهاب بدا بزن كوكان بو اوي فربسين وخلقي اكاديمي بتواني خوان قرار به لزن كوكان وكوزن كوكان الى امريكا هي الى بريطانيا هي او سبستي في بيست براسي هل سرت ام قلتو يا دكتور محمد جناب ده ما جاوب وكل كجماري شي زول لزن كوكان هن بزن كو كاني كركي تايبتي شو كراونه تولاري مي كردستاني عراق هريمي كردستاني عراق بي بيستي بو هم زن كو هي والله كنوي زانكو من لقل أودا أم خوي مسي شارمان هي براسي كنوي زانكو بشتيكي باشا بو بيشكوتن بو خلقاندني فرصة بو أوي خندن زياتر برفسين إلى ناوشا كان بتايبة دي مثلا لدفري إمدا لمنطقي رابرين ك لرانيا كمركز زكيتي بحدودي 100,000 نفوسي تيايا و بونا او شكا حوصت 1000 نفوس مان هي يعني كنوي زانكو يك بو او او ناو تشي دبيته هوي وي او ناو تشي فربسيني قشبكا نموبكا شتني انا زانكو بما مهم اويا مؤسسي شي خندني بالا لو ناو تشي ابي بو او جوازي كهي لنيوان شارو نوشكاني دروي شاركان دا يا مجمعات كان يا لادي كان ياخد أو أو فرق جوازية نمينشكم أو درفة بو خلقي بو خلقي أو نوشيشكم كسي براسي بتوانا وشايستي تيهاي بهوي دوري شاركان بهوي كالتشري تايبتي خومانوا لو أنا نتوانن بچنائي بخيانن لبرو أو درفة حكومة رهاي كردو بو أو خلقا كبتواني سودي ليور قريبو بتواني إسفادي ليبا دكتور دريناري برنامج اما جنبو دكا دلكات وندينما اما عندك مدوا فرسيارم البتا اس اي ولا كوتاي سردانه كتانان بو ولاتي كتوكاني امريكا حزه كم بيملي تشي لغا الخوت عند بنو والله برنوي هندك زانياري هندك هولو تقلاي خومان و او قشبينم بوي كبيوندي مان لقل سندين زانكو كردوا هم لواشنطن هم لدولوس هم زانكو ايشي كا لشاري دولوسا ناوي سنت سكولاستيكايا كا براسي بشي كان هي بشي نيرسينك و او بشا يمشخو مان همان بشي نيرسين مان هي لزانكو كمانا هول مان داو بيوندي شي بتولا قلواني ابي بسينو و خوشحالم بوي كا
لەگەڵ ئەو ستافانەیە پەیوەندیمان بەستووە و گەشە بۆ پەیوەندیە دەین بۆ پەیوەندیە پەریپی ئەسێنین و ئیشەڵا دەبێتە مای خێر بۆ هەموو لایەك و حەز دەکەم ئەگەر کۆتایی ئەوە بێت من سواسی بەڕێز بەڕاستی نوێنەرایەتی حکوومەتی هەرێم بکەم کە بە تایبەتی کاک نەژاد و کا کاروان کە یارمەتیی زۆریان داوین لە دانانی بەرنمەیەک لێرە کاک نەژاد عەبدوڵڵا و کا کاروان زێواری زۆر زۆر بەنامە ڕێژێکی جددی و هاوکارێکی گەوریان چڕوپڕ و سواسی هەری یەک لە حاکمی شاری دولووسەکەین بە ناوی ئەو وەفتەوانێ و خەڵکی دولووس و ئەو گروپانەی کە پێشوازیان لێکردین و زۆر بە گەرمی وانداریان کردین و چەندین زانکۆ و چەندین ستافمان بینی و لەم بودەفەتێکی باش بوو بۆ ئێمە و بە هەگوەیەکی باش و شەڵا دەگەڕینەوە. لەسەر خێر خۆشەویستانم دکتۆر محەممەد علی عەبدوڵڵا سەرۆکی زانکۆی ڕاپەڕین میوان بوو لە ئستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. دکتۆر زۆر سپاسی ئامادەم سەرچاو دکتۆر جان.